چونی روداوەکانی حەفدەی شوبات نەتیجەیەکی دەرخست کە بە کۆی دەنگێمە بەڕاستی ڕەتمان کردەوە و هیچ ئەنجامێکی نەبوو و هەر ئەوانەشی لە هینی لیژنەکە هەبوو بڕیاری لیژنەکە ئەلێ تەقە لە لقی چوار کراوە من بەداخەوە ئیڵێم هەر شتێ سپێردرا بە لیژنە قسە شایعەکەی شەقامی کوردی ئەڵێ یعنی ئیتر سپاردنی بە قەبرسان و بە کۆتایی هاتنی و وازح نەبوونی و یەکلایی نەبوونەوەی لەگەڵ ئەوە ئەگەر دادگا ڕۆڵی خۆی هەبێ دەسەڵاتی دادوەری کە داواکاری گشتی لە دۆسەی وا هێتە دەنگ حیزبەی جوڵێنێ حیزب بەکاری دێنێ بەڵام ئەو کاتەی کە گرنگە ئەو لەسەر خەت بێ بەداخەوە ئەیڵم لەسەر خەت نیە هەرچەنە حاکم نزار لە داواکاری گشتی گەرمیان ڕەدی کردەوە کە ئەو لیژنە یاسایی بێ و وەلانانی ئەو دەسەڵاتەیە کە هەیە لە دەسەڵاتی دادوەری و جێبەجێکردن و یاسادانان لە مڵاتە ئەگەر تۆ مؤسساتی حکومیت هەیە وەزارەتی ناوخۆت هەیە دەستگای ئاساییشت هەیە دەستگای پۆلیست هەیە دەستگای دادوەریت هەیە مانای چی لیژنە لیژنە بەڕاستی من پێم وایە بۆ ڕێککەوتنە لەسەر دەرەنجامێک کە بیڵێن لەسەر ئەم کەیسە ئەگەر نا با لێبگەڕێن هەر لە بیدایەتەوە دادگاکان سەروەری یاسا لە دادگاکانە جێبەجێبکرای با بڕیاری ئەو حاکمانەی کە بەداخەوە منگلەی زۆرم لە حاکمەکان هەیە ئەوان وەکو سیاسیەکان بەشدارن لە فاسیدکردنی ئەم ئەنزیمەی حکومڕانیە کە قبولیانە بڕیارەکانیان جێبەجێ نەکرێ قبولیانە بەرپرسەکان نەچنە دادگا بەس فەقیرەکان بە چاوبەسراوی بەرن و حوکمیشان بەسرا بدەن و بۆیشی نیە قسە بکە ئەوە مەسئولیەتی گەورا خاتە سەر دادوەرەکانمان کە چاو لەو هەمونە عەدالەتیە دائەخەن و ڕازین بەو سیستەمکاریە یعنی کاک سۆران جەنابت لەبارەی دروستکردنی لیژنەوە زۆر دڵخۆش نیت بۆ هەر کەیسێکەوە لە کوردستاندا ڕوبەڕووی خەڵکی کوردستان بێتەوە دەرەنجامەکانی پێشووی لیژنەکان پێمان ئەڵێن کە کابرایەکیان هێنا عەرەب بۆی من سەردەشتم کوشتووە تیر نازانم یعنی ئەشڵێک بۆ هەر کەیسێ درای دەستی لیژنە شەقام لێی ڕازی نییە بەڵێ ئەوە بۆ وژکردنیەوە یاخود من هیوادارم ئەم لیژنەیە یاخود هەر شتێکی تر کە ڕاستی ئەمە دەرەخە بەو جۆرە نەبێت کە دوایی هەمومان بێهیوا بکات لەوەی کە قوربانیەکە بکاتەوە بە جەللاد و بیشێوێنێ بڵێ ئەمە کێشەیەکی عەشایریە ئەمە تیرۆری هێزێکی دەرەکیە نازانم یعنی ئەم شتانی کە ئەوترێ بەڕاستی هەمومان بێهیوا بکات لە مڵاتە دوای 22 ساڵ لە حکومڕانی ئێستا خەڵک لەسەر و ماڵی خۆی ئەمین نییە زۆر باشە دەستخۆش کاگەنەوەگەدیسی من تۆمەتبار نەکەیتەوە جەنابەت بڵێیت تۆ ئەو بیرڕای من نیە بیرڕای شەقامە تەرجومە یەکەم بۆ جەنابەت من لێرەن ئەو بیژوانێکم و ڕۆژنامەنووسێکی سەربەخۆن کاک سۆران ئەڵێ یەک گرتووی ئیسلامی سەربەخۆنی ئاخر ئالێرەدا وەکو لە بەرنامەکا سەربەخۆین جەنابیشت لە دەرەوە لەوان هەر وەلایەکی دیکە تەبێ لەرە ئەکرێ سەربەخۆ بێ ئەکرێ سەربەخۆش نەبیت کاگەنەوە ئەوە کاک سۆران ئەڵێ هەر لیژنە برایە هەر کەیسێک لە کوردستاندا ڕوودا درای دەستی لیژنە شەقام لێیگەرانسۆران خۆی دەمێکە لەناو کاروبای ڕۆژنامەنووسیە و شاهیدی ئەوەدا بە تایبەتی لە شاری سلێمانی لەوانەیە مەجالێکی فەزایەکی ئازادی بۆ خۆقابێ و ئێستاش ئەندام پەرلەمانە یانی بێ زۆر دەقیقتر لە من قسە بکە بە تایبەتی کە ئەچێتە مەجلیسی پەرلەمان و ئەوانەوە بێ زۆر دەقیقتر قسە بکە ینی بەڕەهای ئاوا قسەکردن زۆر خراپە بەم دووسێن نمونێت بۆ بێنم یەک سۆران کاتێککە لیژنەیەک تەشکیلەکرێ بۆی کە هەڕەشەی تیرۆر لە ئەحمد میرە هەبووی دەستگا ئەمنیەکانی یەکێتی نیشتمانی کوردستان باتڵ یەکەنەوە تۆ پێدوانیەوە لیژنەیەک بوو و من نتوانم ئەو بەدواداچوونی دەستگای ئەمنیەکانت بۆ ئیسپات کەم کە هەلدیان کاگ ئەحمد میرە بێنیتە ئێرە لی پرسی ئاخۆ چۆنی دەستگای ئەمنیەکانی سلێمانی جیانی ئەحمد میرایان پاراستۆ لە تیرۆرکردنی ئەوە یەک دووهەم لە چەند مانگی ڕابردوودا کاتێک کە بەداخەوە لە کاگ ئاسۆسادیە درێ لیژنەیەک پێکدێ و تەنانە داوانی کە لێیان داوا درێنە دادگا ئەمە دوو لیژنە بە تایبەتی کە لەسەر کاروباری ڕۆژنامەنووسی و سەدان لیژنەی تریش هەیە پێک هاتووە و بەدواداچوونی باشی کردووە و من تا ئەو شوێنە تێیدیەوەکەم بۆ نمونە کاک سۆران ئەڵێ ڕۆژنامەنووس سۆرانی مامە هەموو ئەمان ڕاستە منیش تێیدی ئەمانەکەم منیش باسی ئەوانەکرد بەڵام منمانە ئەوە نییە کە هیچ لیژنەیەک لە وڵاتایە پێک بێوانە چکا بوو باشە بام بە تۆڵ لە میشێتی نیشتیمانی کوردستان ئەگەر تاوانبارانی شەهیدکردنی کاوا بدۆزێتەوە بۆ خۆی سەروەری گەورە نیە بۆ خۆی لەگەڵ ئەو بانگشەی یەک ناگرێتەوە کە دیعای ئازادی دیموکراسیەکە بۆ خۆی لەگەڵ ئەو یەک ناگرێتەوە کە لە ماوەی 20 ساڵی ڕابردوودا هەچی میدیای ئازاد و ئەهلێ بە میدیاکانی کە پێشتر کاک سۆران سەرنووسەریان بووە لەژێر چەتروسایی یەکێتی نیشتیمانی کوردستان نابووە پێم بڵێ بۆ یەک دەستگای میدیایی تر لە شارەکانی تر نیە بە دەستگای ئۆپۆزیسیۆنەکانیشەوە ئەمانە مانای ئەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان
گورییه و لبر آب تشکیل کردنی لیج نه اگر با دوزینه های تمام برانو بکشانی شد کهانو به بوچیه با دیزه بدر خونه ایتی باشه لکاتی که ایش ایتی نشتی منو کردستان لشاخ بو هزیک بو دا کشی لازادی روش نام نسی کدو لرومانی سگوره و لما لازم تحسین نشتی تری فرات پیر بالا و لازمونو یادی پشکون از مدینه و حتی اگا بوانی که و لرهندی کان لهمو امانه ایش ایتی نشتی مسئله که بروی ازادی کاری را گیاندن و عقیده و بیان هبوا لبرا و استا معنی یعنی که لیجنه یک پیک بینیم و پیشکوتنی هر رو دایگ و تصوری من با کاری پرلمانتاری و کارک سورانی با ایمه روش نامنوز درست و دقیق نیه ایمه اکره نتایج اکان در کبه او قاطع بلون ام لیجنه هیچی نکری اما بستی هیز نبوا بلا من هیوا دارم ام لیجنه وکو لیجنه که کار احمد میره با تیرول کنی کار احمد میره وکو لیجنه که بود داداسون با خیسکی که عصو سردی پیکات که گیشت نه نتیجه و در انجام اوانی که بر پسیار بون لو جیراون و زندانی کراون و عقوبه دراون زور باشم اما نش زور باشم کاک سوران گد لکاگ انور بود یعنی اما جی بکر کوا در انجام درست کنی چن لیجنه و یم خسته رو که در انجام ایجابی آنها بو جناب بود چه لیش قام کسی میده دستی لیجنه ام کیسانی که کاگ انور باسی کرد اوی تیروری احمد میره و بداخوا ایلم کشفبوونی تیرۆرەکە انجام دەرەکانی بوون انجام دەرەکانیەتی خۆیان کەشفیان کردو من نامێ بچمە وردەکاریە ناوانیە انجام دەرەکانی هیوادار مامۆستا ئەحمەد میرە گوێی لێیە و دەستگا ئەمنیەکانیش من نامێوین کەم بەڵام دوێنێ ئەم پرسەمان لەگەڵ کاگ ئەحمەد میرە تاوتوێ کرد هۆکار بوون انجام دەرەکانی هۆکار بوون لە ئاشکراکردنی بەڵام کاتێک کە دادگا دیە ئەمە تیرۆرە ئەمە هەوڵی تیرۆرە بەیاسای تیرۆر محاکمه اینا که بیاسای عقوبات عراقی محاکمه یکا پشتی اوانی که امانه چین امان نردو و با تیرور کردنی روزنامه نوسی لسلیمانی بای روزنامه نوسی که تیرور که سمعی ده صلات داریتی سیاسی امناو چی جویران که با اشکران آبیا با دوائی بربن امانه امانه با بربون دو اوی کاغ آسوس چه او خلقی نرد لکاغ آسوس بن با چی اوی که نردی کشف نبو فقیرکی که پی انجام دن کشفه بەڵام دەسەڵاتدارەکەی پشتی مافیاکەی پشتی هەر کەسێکە بۆ کەشف نابێ هیوادارم کەس خۆی نەکا بە قوربانی بۆ ئەو دەسەڵاتە بەیانی ڕەنگە بیهێنن لە سێدارەشی بدەن بەڵام کەشف نابێ ئەمە کێ پێی کرد بۆ پێی کرد چەنی پێدرا بۆ ئەم وڵاتەی کردو بۆ تێکدانی ئەم وڵاتەی کردو بۆ شێواندنی کردو بۆ دەستگایەکی تێکدەری لەناو ئەم وڵاتە کردووە ئەو دەستگا میدیانەی کە لەم سنوورە هەن هەمومان ئەو ڕاستیە زانین کە سلێمانی صدامش گیری خوارد بو بده سیوا و هر هیزیگ لم ناوچه یا بیوه دنگی آزاد سرکوت که بو خوی خراپا زور ماشه اوه فضله که اتوانم بلن پاراست نکی فضله بو هر کسی لیره حکوم ران بی من ایستج او گلیانه که دیکن اوه یکیتی نشتیمانی ابل لینه گره سمعی لکه دار بی لوی که بلن تو بر پرسی دزگا امنیکان هی تویا دا صلات لم ناوچه با تویا بو امر ودا ابه یکیتین اجتماعی لم کیسا حلویستی جدی هبه ولا کوی روداوکانی تری که لدوای بستوی که ایلو لو روداو همو مانی ترساندوا خلکی نا آرامی دروس کردوا یعنی پیکا وجیانی توشی قلقی کردوا دبه اوان خم خورتر بن همو ام قسانه ایما بو اویا که براستی ام هرمی کردستانا نگرتو بو سرطای شرین او خو کس من راضی نیم بگره تا و کس من پیمان خوش نیه لبران بر وش گله بکار بیه کس من پیمان خوش نیه رولکانی امولاتا توشی ام مرگساتا بن کاوه که 16,000 دینار لگیرفانی ابو لتنها جوری که ابو خوی به هتیوی گوره بو جنکی به هتیوی گوره بو منالکشی به هتیوی گوره بیه دبیه اوش من لبیر نچه کاک انو خو من لا ندهیم لوا ام کاوه یا زورترین دعوای لەلایەن بەرپرسانی یەکێتی نیشتیمانیەوە لەسەر بووە دەنگ هەیە کە ئەمە هەڕەشەی لێ یەکرێ بە زمانی سەر جادە کە ڕێدراوە بەمانە ئەبوا چاوەڕێمان بکردایە تیرۆر بکرێ سۆرانی مامە حەمە وتی هەڕەشەم لێکراوە سەردەش وتی هەڕەشەم لێکراوە هەموویان وتیان هەڕەشەمان لێکرا عەبدولستار تایبشەری وتی هەڕەشەم لێکراوە بەڵام بەر بە هەڕەشەکان نەگیرا تیرۆری بەدوا هات کاوە چەندین جار وتی هەڕەشەم لێکراوە ژیانم لە مەترسیایە کە بەری پێناگیرێ تیرۆر دێت هم تیروره امید کم لخوینی کاوار راوستیه و همو من داخو چی لواکین و دبو بداخه و سرکایت یکی پرلمان دروز بو بایا و پرلمانیش اراده دسالاتی یکمی تشریعی لمولاتا افلیج نکره تا پرلمان
رونی هوا لفشار دروس کردن لسر آمان که اگن ور لکاتی حمله هل بجارد نکان دا دروشی مگل بانگشگانی که اتنیشتیمانی زور دوباره کرا یکی تی لکیوه بید آزادی لبه لما رابردوش اکی اتنیشتیمانی کردستان زور باسی لگو کردو که آل دفر یو آزادی زور دره آیا ام روداوانه به تابیتی کشتن و شهید کردن روشنامه نویسی یکی تی توشی احراجی ناکات بله استاش وای یکی تیله و شونه یک به آزادی لیه یعنی ما بروش میشیم مبالغ نیا و مبالغه سیانه نیا و قدر اوی که مل رام دو شاهدی او واقعین و هر اوی که استام حالت هانه کل سلیمانی در روز ذکری هر بو اوی شکس بام چم که بینه شکس بام فلسفه بینه شکس بو امکانات و قدرت بینه که یکی تیش نیمانی کسان داره بینی کرد بو خلق بو روزنامه نیستن که من ملاد نیه به تصویری من اوی که اکسیوران که گواه سلیمانی لحیسی از چی قبول نکه که جان بزنوی اسلامی که او که تو کمر اسلامی شیله گلابون لمنطقه کی بچوکی و کو حالا جن هنیش خالق ببین لطیق میاد داره و چون فرقی نیه ام هیزه تأثیری هی لس وجودی خالق فلسفه ام هیزه کاریگری هم نوشته به دقیق بی آخه کاکا اوه حالا کی حالا جواب بلن ببین لطیق ولی نازن حزب شیعی با جواب کاکا اگر کاکا حزب شیعی چی کسی اگر میه کاکا حزب شیعی حالا جواب با جواب بنو بزنن کاکا جیان اتوانی برای نخال چی حالا بذار خورمال بپرسین او کاتی کس دمیه و بود خالقی که بجوازی بود نکنه لگال طالبانو بوچی اگر ایتو لوکات کاغذ مثلا مثلا که هیچ سیاسی کاریگری هی لسر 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 شونه اما رنگ کاف سران بله اما عقیده و بیروهار ام حزبه و خلق قبولی بوا اما یک لسلیمانی بیکا یعنی بله رولی یکی تنشت معنی کردستان رول تأثیری نبوا من نالم خلق سلیمانی زین دنیا با پیچوانه و زین دو شورشگیر بوا و کاریگری هبوا بلا ام هیز یکیش که لمشاره حاکم بوا تأثیری هبوا یا بابلن پیونده چی ارگانی بولا نیوان ام دولانه اما معنی منن بلا ام لارحال استا اوی که پرسیاره که تو کرد اویا بارودوخ یک وضعیتی که هنره نتا پیشه و هر بو اویا که بلنی چیتی نشتیمانی کردستان ام ارم قصه تو ارم دی آیا که چیتی نشتیمانی کردستان ای که آزادی لچوه هی نخی تیرورشه نخی تقه کردنش لخلقه کشتیش لخلقه بلا بو ولاندان اوی ام پرسیاره من که ولامی خلقیشا هر اویا که پیسته لیج نپیگ بی بو کجانی امانه بدرین داد یا بدو درینو ارکی سرکی و یکمی یک چیتی نشتیمانی کردستان که امانه بتایبتی که قصه هاتو دستر مسئله که باقو تو پیوندی هی به مسئله آزادی و که چیتی نشتیمانی کسان خوی به خوانی آزادی زنه و با معلوماتی جنابی شد که تی که چیتی نشتیمانی کسان پاشق شکا بگو من آزادی تو باشق شکا تو باشق شکا من که اگنور هر اولی جناب تو بوم نه تو قوتم که الله ما قوتوت یعنی نوعیه مال بسیم تو یک زور زور. حالا که پل من به دست گشت و زور زور به داخله است نزدم هر است و یا کمی اگر ما بر روزنامه نوسیک مالکی یعنی تقیله دکره تو برین داد دکره و هر وعده هنش تقیله وش روده داد ل شاری لکرکوک زور بده خوام بله کاکسوران دین و سرق سکانی خوام کاکسوران کارگری که تین اجتماعی کردستان ل استادا او رودوانه روده دن او قناغی کی میجوی قناغی کی سیاسیم بر حال آیا او پرسیارش رو بر جناب تبیت وام یکی تین اجتماعی کردستان ل ما را بر دودا جاری اویل بده کوا یکی تیل هر شوی نکه به آزادی لویه یا ام ریداوانه به تایبتی لاستاده شهید کردن و روشنامه نوسیگ لمالو خوینده او یکی دوش احراجی ناکد بله ایم مثالیانش تماشای واقعه که ناکین که رزوان وابزانین ایتر نبه هیچ روب ده وارد روب ده و وارد زور حالتی مترسی دار روب ده بلام چی امانه متمانه اجارته و با یکی تین اجتماعی اوی که بید انجام درانی اشکراب که و یاسا سرور بی و دادگاکان شوینی چسپندنی دادگری بی نک بو بیده سالات شوینی چوسانه و بی بوده سالات داریش ریگ بی که قد پیایا نروا اما پیور بو یکیتی نشتیمانی داکوچی لبهیزی خوی لوال لهرچوی اولوی بی آزادی هیا اما جیوازی هولی رو سلیمانی باشه زنین پارتی دموکرات است ایدانه ام کارا کار لبروی ل منطقه یکیتی نشتیمانی رویدا باز امر رو نه ده خن کارانی زانکو ل ناو زانکو ایدانه ام بکن و من پیم وای بل اراده یک هک و ام ناو چه توشی بل بل یک ام نیبکا و توشی شکستی زیاتری بکا و تولی لبکا تا من پیم وای تولی زورش تا ک هندگ هزه یعنی تولی لم ناو چه بکنوا و زور جار دبی که تین اجتماعی آگاهی لوا بیه که و کوچون الله دز بازاری آلوزی پی خوشه دبی باش بزنی که اگر بیتو زور وریاتر نبی و دز گام نیکانی لبروانتر نبن چاو کراوتر نبن اگری رودانی مترسیدارتر هیا اما کاتی که دز با پنجه تومد را کشین پنجه توان را نکشین چکو ایچی دادگاه
و چون دوتری بعد دادگاه سرور به ایمین لپیش همو کسو و واعلین با کس پیش دادگاه نکه با کس بریار ندا بلام کاتی که دی براور دیکه که علی بو تو اونده تلیاک لشوین یکا که اجهیزش کشفینا که ایدوزی توا بس بو چکدار یک لم شاره بنوی جینی و رو تقاکا با زور باشا اینا اما بو ناگری ابه ابه هزا امنیکان شفاف من لپیدانی زانیاری لروداوکانی رودن و دبی بدواداتونی ورد لسر دوزینوی انجام درانی من پیم واید دنگی که زور لناوی که تین اجتماعی هیا که ایستا دجبم کارانه بلام ابی بی دوزنو چین اوی که ایویس لمانی تیگ بدا چین اوانی که پردپوشی هنده تاوانی ترکن برنامه کمان برو کتا رو بوده که اکسوران کاغ انور کتا و تی جناب لسر توری برنامه من تاییدی همو هم خسانه اخیری که اکسوران کم یعنی اوی که بخویان هز با جوازی کن و لگل اوش ها من تاییدی اوی که مبی نشتی نشتی معنی بسان بی امانه بدو زیت اوی و بدو زینوی و خوبتم کوی ام خسانه باطل بیت اوی که نشتی نشتی معنی کسان خمسار دا که نشتی نشتی معنی کسان ام فلسفه لگل ایش کدینی نگونجی لگل او دا صلاتی که هیتی لما انتخیه نگونجی یعنی هندیک پیان وای ما دام نشتی نشتی معنی کسان هجده کرسی نا اوکا و تا بی منطقه این آرام کن خلچی تیاب کشن روشنامه نسی تیاتی رو کن و پیان وای بی پاشک زیاده بکن و بی سلمینن با خلچی بلن او تا که که هزه که نتوانه امنیتی خلق پارزه لبره و با گرنگه که امنیتی همو کسی یک پارز را بی لمولاته و امنیتی همو کسی یک لمشاره پارز را بی لگرمی لر چون یک پارز را بی و که اکسورا او تیو تیه مشانازی که همه بو لمولاته میدیا ازاده و اپوزیسیون بونه و میدیا اهلیه و لگلاوشا ازادی کاری را گندنه ای نبی امانه لدست بچه و من یعنی دارم دست خوش لجنه تشکیل بو و که او لجنه نبی که اکسورا پیوه بی جان نکل دست خوش ورس پاس که اکسورا نگی جان نکل و حقیقت اگه شان به مساری ترا بردو دو اوتای جنابت که اکسورا امیده کم پیشلکاری و تیروری روشنامه نوسان را بگرین به همومن بر فرسیارین برام بری و همومن دبی حولی جدی بدین او قواره بو من دروز بو بی پاریزین ولا نه پاراستن یا ولا ضرر من بون یا همو من ضرر من دبین کس من بلی بو خوش نبیه لسلیمانی که شه بیو لسلیمانی به اسراح حد دانیشه ابه ام تصور بگورین و پیمانوا به کردستانی باشور یک پارچه و دل من جان که بوی که روله یکی کرد لخانقین لهر جه یکی تر لهر پارچه یکی تریش به توشی ام محنتان به هولی ایمه بجدی بوی آرامی بگره تو بو هاولاتیان و نشتیمانیان ایمه چاوری خزمت گزاری زیاتر و باشتر کردونی جیانی خلقه که این نگ نمانی امنیت دست خوش زور سپاس دوباره زور سپاس بو میوانداری که اگر نور حسین اندامی مکتب را گایدن یکی تین اجتماعی کرسان و که اکسوران عمر اندامی پرلمان لس فراکسیونی کنول اسلامی دوباره بخیر بین برازان خوش ویستان لیر دهاتی نکوتایی برنامه امجار حتا که قصه کبیل سر تاوری که دیگه بخوای بردن اسپیرین خواتن لگو ناوچه ای گورکی نلین یکی لو تاقان دیمنه دل رفینی کردستان روشالات لدوری مکریانا او از الوی شونده جا عجب خدمتم الوی انا رفت هیده کجی